گشتەکانی وڵاتی بەفر و سەهۆڵ. درێژەی هەیە، ئەمە شاری ڕۆڤانیێمیە. شاری ڕۆڤانیێمی لە باکووری فنلەندە. ئەو چۆمەیە کە دەستانان ئەو سەرەوسەر لێکی ئەدا و ئەیکاتە بەفر و سەهۆڵێکی تووند کە ئەوانەی حەزیان لە یاری سەرسەهۆڵە لەسەری ئێسکی ئەکەن و ماتۆڕی کێڵکە کە ماتۆڕی سەربەفرە پێیدا ئەڕوا. ئێستا چەند ڕۆژێکە تواوەتەوە و ئیتر ئاوەک ئەیبینی دیارە. ئێرە ئەو شوێنەی کە ئەمنی لێم پێی دەڵێن ڕانتابیتیکا، ئەم شوێنە ئەگەر هەوا خۆش بوو، گەرم بوو، پیر و جوان دێن لێرە خۆ قونێدە و خۆڵە ئەنێن. ئەمە هەر خۆڵێکە، ئەمە خۆڵێکە، هەر گڵێکی ورد و خۆشە، گەرمە. ئەلەوەندەش لەو بەشەی چووکەلەش مەلە ئەکەن، بەڵام کەم وایە لێرە بتانی چەند سەعاتێکان خۆ بگری. ئێستا هەوا دە دەرەجە گەرمە، دە دەرەجە هەر هیچ نییە. ئەو ناوچەیە ئەمە هەموو ئەو ماڵانەی کە لێرەن پێیان دەڵێن ئاسوون تۆ ئەوتۆێنی خانووی ماشێنی سەیارەیە، بەڵام وەکو خانووی استیفادەی لێ دەکەن و هەموو کەلوپەلێکی ماڵی تێدایە. لێرە بەکرێیانداوە، ئەوانە بەکرێ دەن ئەو بەشە. ئەگەر بڕۆی بۆ سەرێ ئەلەو بەشەی سەرێ شوێنی تێنیس و ئەم یاریانەیە کەویش هەر بۆ منناڵان و بۆ گەنجان بەکرێ ئەدرێ. دەبێت کارتێکیان هەبێ جاچن لەوێ بیکەن. ئەمە دەکەلێکە ئەو پەیکەری کە دروست کراوە، پەیکەری کچوو کوڕێکە لەگەڵ مانگایەک کە ئاوی ئەدەنیان نازانم بڵێن شتێکی ئەدەنێ. ساڵی 1984 دروست کراوە لەسەر ئەو بەردەی تاشیویانە. ئەگەر ڕۆژێک تاوستاوێکی گرم بێ، ئێستا ئەوڕۆ سپیە ڕۆژە تەقریبەن. زۆر زۆر خۆش نییە، پڕپڕ دەبێ ئێرە لە کچ و کوڕ و لە بن ئەو دار و دەوانانە بیرەی ئەخۆنەوە ئیتر خلاسە ڕا ئەبێر، بەڵام دەرفەتەکە نەبوو. ئەمن ئەوڕۆ بەو هەوایان هاتم بەرەوەیمانە دووشەمبەی لە ئیشین و مجارمان ناوێ بین. ئەوەش پردەکەیەکە ئەم شەمعانەی لەسەرە، مۆمی لەسەر. چۆمەچۆڕێکم گر بوو دوێنێ هەر خەریکم کوێر بم لێرە، هاتم بۆ ئێرە نەمتوانی هیچ بکەم، ڕۆیشتمەوە ئەو بەڕێبەری شاریە، بەری شاری. لەبەرەوەی خەڵکی ئەوڵا ئێرە زۆریان حەستێن نیە کامێرەیان تێگریان ڕازینی نێنی خەڵک لێرە وێنەی لێ بگریان ویدۆی تێگری بە بێ ئیجازە لێرە. هیچ شتێک بەبێ ئیجازە ناتوانی بیکەی، تا ئیجازە لە کەسەکەەوە نەگری. داتۆش پرۆژەیەکی وات پێ نییەکە پێویستی بە ئیجازە وەرگرتنێ بێ. شتێکە بۆ خۆشیە و ویدیوەکە ئەیگری و ئەمانە وەکو ئەو دارانە هەموو شۆڕ بوونەوە، تازە سەوز بوون، زۆر جوانن،
وەکو بێشۆڕی وڵاتی خۆمان ئەچن، بەڵام بینە ئەمە شتێکە پێی دەڵێن کۆی بوو دارێکە، وەکو سپیداری ئەچی لە زۆر شوێنە. گەڵایەکەش یە ساوردە، بەڵام هەرحانی وەک گەڵا سپیداری ئەچی. ئێرە تەنیا بۆ وەکو پارکی پارکی شارە، وەکو پارکی شارەوە زبڵی مثلن زبڵی لێیە و کە خەڵک زبڵەکان دەوێت داوێژی. لێرە ئێستا تەقریبەن سەعاتی دوی دوانی وە ڕۆ ئەوانە خەڵک دێ بۆێرە، ئەوڕۆ سیبانە مەڕە، سیبانە مەڕی ساڵی 1397 هەتاویە. ئەمە سەیارەکەمان لێ ڕاگرتوون لە تەنیشت سەیارەکانیش بەفرماوە ئێستا. ئاها ئێستاش بەفر هەیە، ئەوە بەفرە لێرە. ئا ماوە نەتۆ ئاتۆ ئێستا سیبانە مەڕ لێرە ئاوە، ئێستا حەرزشی نەبووە، هیچ سەوزە نەبووە، هیچ. ئەو قتوە بە نیشانی دەم، ئەو قتوە، ئەو قتوە لێرە پێی دەڵێن نووسکا. شتێکە وەکو سیگاری وایە، زۆر پیسە، گەنج و لاوی ئێرە تووشی ئەمە ئەمە بوون. ئەمە لە فنلەند قاچاغە، بەڵام لە سوێدی ئازادە. شتێکە تێی دەیخەنە ناو بن زمانی خۆیان، وەکو سیگاری وایە. هەر هەمان بەرنامەیە، یعنی نیکۆتین و فروفێڵی هەیە. دامە بە قاچاقی دێت بۆ فنلەند، گەنج و لاو. ئێستا لەباتی سیگار ئەمەی دەبن زمانی دەنێن، شتێکی هەتا ڕێ قێزەون و پیسە. ئەمە لێرەوە قتوەکەیان فڕەداوە. ئەنواعی هەیە، ئەنواعی قتوی هەیە. خەڵک گەنج و لاوی ئێرە ڕوو لەو شتە ئەکەن. ئینی زۆر هەتا وردەکانیش، بەڵام ئیجازەیان نییە لە لێرە لە خوار 18 ساڵیەوە لە هیچ دوکانێکی ماوادی سیگار و ئەوشتانە نافرۆشن. دەبێت حتمەن تەمەنی 18 ساڵ بێزا پێی دەفرۆشن. لێرە ئەمە یاسایە کە هەر دوکانێکیش سیگار و ئەوشتانە بفرۆشی بە خوار تەمەنی 18 ساڵ جەریمە ئەکرێ لەلایەن پۆلیسەوە. ڕەنگە هەر دوکانەکەشی پێدا بخری. لێرە سەزای ئەوشتانە زۆر توندە. ئێرە دیمەنەکانی بەم شکر شێوەیە کە ئەبینی ئەم دارانەی لێن کە لێرە بەرەو ڕۆژ بووم، کەمێک ڕەنگە جوان نەبێ کامێرەیەەکە، هەرچەند کامێرەیەەکەم تازە پەیدا کردووە، دەست خۆم خستووە. بە حیساب کامێرەیەکی زۆر مهم بێ دەبێت جوان ڤیدۆ بکات و ڤیدۆیەکەی زۆر جوان بێ، بەڵام نازانم چۆن دەرەچێ. ئەوە یەکەم ڤیدۆیەتی کەم پێی ئەگرم، بزانین چۆن ئەبێ. ئەگەر باش بوو درێژەی ئەدەین لەسەر ئەو ڕیتمە، ئەگەر نەژبوو هیچ ڕۆژانی کە لێ ئیش نەبین، ئامە ئیشمان ئەبێ. ئامە کە دروست کراوە چایخانەیەەکە یا قاوەخانەیەەکە، قاوە شتی دەخۆنەوە، بیرە شتیشی لێ ئەخۆن. ینی هەموو شتێک لێرە ئەخۆن، خوارد و خۆراکی لێیە، تەنیا بۆ هاوینانە. زستانان دا ئەخرێ، بەڵا هاوینان ئیشی لێ ئەکەن و خزمەتی میوانەکانی ئەکا. ئەو دارە ئام دارەیە کە کوتم وەکو سپیداری ئەچێ، وەکو سپیداری لای خۆمان دەچی. دارێکی چڕ چڕ زۆر زۆر، دارەکەشی بۆ دار و تەختەی سەر مێز و ئەوانە بەکار دەبرێت ئیماڵێ. ئەمە هەر وەکو سپیداری وا، وەک سپیداری دەچی، هیچ فەرقێکی وای نییە، هیچ. گڵاکەشی هەر هەمان شێوەیە، بەڵام چیڕیەکەی سەد بەرابەر لە سپیداری ئێمەیە. چیڕێکە چیڕی وا لە هیچیەک نەبووە. هەڵا هەتا ئەوارە تێ نووسێ لاخێکت بۆ نابێتەوە، وەکو نەرم نەرم بڕۆین بەو لایدا. ئەم پەیکەرە بەڕاستی بۆ ئەوە دروست کراوە لێرە، بۆ پارێزگاری
لحيوانات أو نشان أداه يعني بو يعني حماية كبويك مرو باريس قاري لحيوانك لحيوانات كامك همو بهمو تافكان يانو قد بروم أولا كاميريكا هالوزينكا بابتكيكا مشار زايني مزور آوايا زور جوانا براستي زور جوانيا ساسكرو شتي جنابا